خاڵە گیان هێشتا ئەسپ نەکڕاوە، ئاخوڕ هەڵبەستن خەیاڵ پڵاوە. ئاشی فرە خێو ئەوەندە دێنێ کاکی ئاشەوان خۆی بیقرتێنێ. خۆشبەختە پیاوی ئەمیر و چالاک ئالەک زیاد دەکا لە خۆی ئەسپی چاک. لێدان و کوتان پەسند نەکراوە، بەڵام جاروبار ئیزن دراوە. ئەوەی نەفام و بێ هۆش و گوێیە، کوتەک دەزانێ قۆناخی کوێیە. تا کوتەک نەخۆن هێندێ گاو و کەڵ، ئیشت بۆ ناکەن وەک پیاوی دەغەڵ. دەڵێن وا بووە جنسی بارەبەر، بێ کوتەک ڕێیان نەگرتۆتە بەر. بۆ ژنی لاڕێ و پیاوی بەدنمەک، لە بەهەشتەوە هاتووە کوتەک. مەشهوورە ئاشیش ڕۆژێ یا شەوێ وردی لێ نەکرد بیرازی دەوێ. تا سەرت نەدا لە بەردی ئەلحەد کۆتاییت نەکرد لە زوڵمی بێ حەد ئەم پەندە گەلێ جێگای بڕوایە زمانی شیرین پەسندی خوایە تاڵترە خوێنی بێ حەیا و دەم شڕ لای خودا و خەڵک لە میری سەربڕ نەعلەت کراوە سەد هێندی ئیبلیس لێ پیاو و ژنی سوک و زمان پیس ئێژن هەڵەوەڕ چەشنی نەجیسە تا چیلکەی تێخەی بۆگەنی پیسە زمانت بگرە دەستم بە دامان تا ماوی بڵێ ئەی زمان ئامان دار ئەگەر ساڵێک بەری نەهاورد نابێ بیبڕی بیکەی ورد و پرت پێوانە ئەگەر جارێک بەتاڵە گەلێ جار پڕە بەس بۆی بناڵە. بە ماڵی دنیا زۆر دڵ مەبەستە قەدیمی دەڵێن وەک چڵکی دەستە. سەودا هەوەڵجار لە کیسی مەدە بەهەشتی پاک و نۆی پیسی مەدە هەوەڵ مشتەری لە دەست دەر مەکە خۆت تووشی قڕە و دەردیسەر مەکە وا زوو ناچێژی لەم تام و بۆنە مەگەر بێژی ئەم نانە بەو ڕۆنە ئەمەش فەرموودەی پیاوانی زووە هەر لە کۆنەوە وایان فەرمووە. نوشتەی مەلا و شێخ گشت فڕ و فێڵە، ئاخۆ چارەنووس لە دوای کێ وێڵە؟ یەکێ لە یەمەن، یەکێ لە شیراز، خوا مەیلی لێ بێ دەبن بە هاوڕاز. ئەمەش لە ئەسڵا پەندێکی کۆنە، لە سەد ئاوی خەی تەڕ نابێ سۆنە. قەت لە شوێن شوان نەچیەوە چاکە بەس لێرو لەوێ کای کۆن بە باکە بێ سوچ و خەتاش دەگرێتەوە شەڕ ئاور کە گرتی چ وشک و چ تەڕ. دوو کەس وا بژین لەبەر بەدفەڕی شۆفار بە کەڕی بۆزیش بە لەڕی یاخوا لە کای کۆن بەر نەبێ ئاگر تا ئاوی پیاکەی دەیگرێ زیاتر دوو زمان کەوتە بەینی ژن و شوو ئەو دوانە دەبن بە ئاورو پوشوو هێندێ ژن و مێرد دەردیان گرانە شەڕ دەکەن بەڵام زێڕنگەرانە هەر تاو نەتاوێ قۆڵ لێک هەڵدەکەن نە بێک هەڵدەکەن نەوێک هەڵدەکەن. خۆزگەم بەو کەسە لێقەوماو نییە. خۆ کەس لاگیری تێشکاو نییە. نووسراوە لەسەر گۆڕەکەی بارام. کەرەم پەسەندە نەک هەیبەت و سام. هەر لە کۆنەوە دەست و دڵبازی پەسند کرا نەک پاڵەوان بازی. گوێ بگرە پەندی جوان و بێ وێنە، لە ماوەی ژینت دوو کەس مەدوێنە. یەکێ بە سواری دێ ڕادەبوورێ، یەک پووڵ دەبژێرێ لە دەریا ژوورێ. زۆر لە هاوڕێیان دێنە سڵاوت، سەرمەستی کردوون بۆنی پڵاوت. بەوانە ئێژن دۆستی سەر سینی، مێشن هاتوونە دەوری شیرینی. تا سامانت هەس دۆست فرە خاسن، سەروەت چوو لە دەس کەی تۆ ئەناسن. کێ مەتاعی خۆی ناحەز دەنوێنێ، هەر کەس بە یاری خۆی هەڵدەخوێنێ. ئێژن نۆکەری بێ مووچە و خەڵات، ئەو تاجی سەری ئاغایە گشت کات. نانێ ڕۆژ پەیدا بکەی نانێ شەو، بەڵام نەکێشی منەت لەم و لەو. بە دەست مسی قاڵ بکەی بە هەویر، نەک دەست بە سینە لە خزمەت ئەمیر. کێ دیویە ئیشی وەها ناقۆڵا، بە سەر دڕی خۆی ناقایلە جۆڵا. وایان فەرمووە پیاوانی وردبین، مەردانە مردن نەک ژنانە ژین. هەرچی بیچێنی شین دەبێ بۆ تۆ، گەنم لە گەنم دەڕوێ جۆ لە جۆ. هەر شت ڕەسەنی خۆی دەگرێتەوە، گیا لەسەر پنجی خۆی دەڕوێتەوە. ئەم پەندە لە گوێ بگرە گەوهەرە، عیلمی بێ عەمەل باخی بێ بەرە. هەر کەس شارەزای کسپ و کارێکە، هەر ڕێگەی حۆجەی بە ڕێبوارێکە. لە ئاشی زۆری پێ چووە لە ڕێ، خۆ ماندوو دەکا زوو بگاتە جێ. لە سووری دۆڕان دەیهەوێ لە کا، بە خێر و شایی قەرەبووی وەکا. تا کەی قبوڵ کەم لە دوژمنانم، وا نووکی چەقۆ گەیە ئێسقانم. خۆت چاکە باسی کەس مەکە چیدی، خۆ کەس ناچێتە قەبری کەسی دی. کێ چاڵ هەڵکەنێ بۆ مەخلوقی خوا خۆی تێدەکەوێ بە تەوفیقی خوا کەسێ لە بەندی گوماندا حەپسە نازانێ دنیا قیاس النفسە. کێ خەڵکی بە چاک یا خراپ زانی عەکسی خۆی دیوە لە نێو چاوانی قەدیمی دەڵێن وەتی دنیا هەس نەبیسراوە کەس ڕازی بێ لە کەس مەخوازە ئاوات بە مردنی کەس عومری تۆش دەڕوا وەک من بە عەبەس وشتری کەمەرگ بێ درۆ و دەلەس ییخ دەخوا لە بەر درگەی هەموو کەس بۆ تاقە دۆستێ خۆت پیر و کوێر کەی نەک ڕۆژی چەند دۆست بە ماڵت فێر کەی تاقە یەک هاوڕێی باش و مەرد و ڕەند قەزای لە دەبرای هیچ و پوچ و گەند ماڵت چ کەم بوو چ زۆر و زەوەند بەجێی مەهێڵە بۆ گەند و بۆ ڕەند ماندووبوونی ڕۆژ بۆ تێری شەوتە بیکەی بە میرات بیرێکی چەوتە هەر بینا مردی وەسیەت با بردی کاکی میراتگر بە قسەی نەکردی. ئەو ماندووبوون و ئەو خۆکوتانە بەربەرەکانێ لەگەڵ ژیانە. چون مەقەست و ڕیش هەر بە دەست خۆتە، سنگ بە تۆ بڕا و من ملەقۆتە. شێخێکی نەزان کووپەی مەی شکان، دڵی بادەنۆش پێی کەوتە تەکان. ڕووڕەش خۆم ئەگەر لەبەر خودای کرد. ڕووڕەش خۆی ئەگەر لەبەر ڕیای کرد. مینبەر و میحراب تێک بتەپێنە. بەڵام دڵی کەس دامەخورپێنە. دەڵێن مزگەوت تێک بڕووخێنی، جورمی کەمترە لە ڕووشکێنی. هەرچی بێکەسە هەر خوایە کەسی. لە چی بترسی لێی ناخەلەسی. بێجگە لەو خوایە کە گیان دەستێنێ. پشتت بە کێ بەست ئەو دەیشکێنێ. سوێندم بەو کەسە دنیای ڕۆناوە کەس بە تەمای کەس دروست نەکراوە زۆر بایی مەبە ئەی لاوی سەرمەست لەو دنیا زۆرە دەستی باڵا دەست لە نێو چاوانت غەزەب دەبارێ تووشی گونڕەشی خۆت نەبووی جارێ ئیمڕۆکە قۆزی بە فیز و پۆزی گێژی تێنەگەی کە سۆزی تۆزی هەر بە دەست خۆتە خراپە و چاکە تاوان لە ئەستۆی خەڵکی بەس ڕاکە غەیبەتی مردوو مەکەن بە پیشە پاش مردوان ڕەحمەت باشە هەمیشە کەسێ مرد شەیتان وازی لێ دێنێ ئادەمی ناوی چۆن خراپ بێنێ سەر بنێیتەوە بە جوانەمەرگی باشترە لە زۆر ژینی سەگ مەرگی. خودا بیبڕێ دەنگ لە دلێری ڕێوی ڕاو دەکا لە جێگای شێری گوێ بگرە پەندی خانزادی سۆران فامیدەترین ژن بوو لە زۆران. کێ دۆخین کورتە قەزام لێی کەوێ بەشکم لێی پسا و دوژمن ڕێی کەوێ لێم کەوێ قەزای دۆخین درێژان تێبینن لەلام بە نرخ و هێژان. شەڕ لە نێوانی بارگین و کەڵە ئەوەی چوو لەبەر پێیان ئاژەڵە. دەست لە دوژمنان وا بوەشێنی سێوە تاڵەیان لە خەوێ بێنی بە تێڵا و کوتەک هەڵیان کوتیە سەر جا چت خواردووە ترش و چەوەندەر نانی دوژمن و سایەی دەرەبەگ لە من حەرام بێ وەکوو چڵکی سەگ. دنیا بە شەو و ڕۆژێک بزانی دیارە لە فام و شعور نەبانی بە کەم ڕازی بە تا زۆرت دەبێ هەشت بێ لە مشت بێ نەک نۆ بێ نەبێ. کاتێ هەشتت نا گرێوینۆوە دەستت لە فام و شعور بشۆوە نەکردەکاران مەبەن بۆ کاران دەیانبەن پێیان مەسپێرن کاران. بدەن لە چڕ و هەڵەمووت و بەرد، بەڵام قەت مەدەن لە پردی نامەرد. کەسێ بتوانێ هەڵگرێ شمشێر، ناشێ بترسێ لە پڵنگ و شێر. بە خۆت بنازی وەک ئاو دەتکی، لە خۆت بی ڕازی زۆر زوو دەشکی. هەر وەک لە دەدان لێو لە پێشترە، کەسێک لە هەزار ناکەس خوێشترە. وەک داری ئەستوور نابێتە گۆپاڵ، ناگرێتە ئەستۆ بێ تاوان ئۆباڵ. ئینسان نەزانێ لە زاری چی دێ، هێندە کەر نەبێ بە کاری چی دێ؟ ئینسان نابێ ڕێ و شوێنی خۆی ون کا، گوللە سەرتاپای لەشی کون کون کا. ئینسان بە حەقێ ماڵوێران نابێ، خوار و خێچی بۆ جوامێران نابێ. هاتوویە دنیا و دەڕۆی بە تەنیا ئینسان دوو کەڕەت نایەتە دنیا ئینسان تا دەمرێ گڵ دەیڕزێنێ نازانێ زەمان چی بەسەر دێنێ مام مەلا هێندە ئەمڕۆ سبەی کرد. تا کونی بەرتیل بای لە جبەی کرد. کێ قسەی نەچوو هەتا بەر گونی، پێی بڵێن گەلێ کەمتر لە ژنی. کەسێ لەسەر یەک نەبوو تەقەڵی، پووڵی چرووکی تیایە باخەڵی. فەقیر با دەرکەی لێ ناکاتەوە، خزمی خۆیشی لای لێ ناکاتەوە. چ بکەم چەرخی چەپ بۆمە وای دێنێ، ڕۆژ ڕەشی ئیتر ئینتهای دێنێ. فەقیری بۆیە ڕوو ڕەشی دێنێ، لای مناڵ ئەشێ سەر دانەوێنێ. تێبینی دواڕۆژ بکەن بە پیشە. پەسند نەکراوە بگرە و لێ نیشە. هەر شتێ ساڵان زۆر بوو وەک خەرمان. ئێستاکە پەیدا نابێ بۆ دەرمان. لەم ئێرانە پڕ زمزمەی دوێنێ بۆی وێرانە دێ پەپوو دەخوێنێ. خەم داگرتن و پەرۆشی ناوێ کەری بەفراوێ نوقمی سێڵاوێ. ئەو ئاوەی تێکەڵ شیرت کرد نامەرد بوو بە لافاو و بردی مانگا زەرد. شک مەتارێنن بێرو بەوێدا کوێ هاتە ئێشان ڕۆح وا لەوێدا دەست بەتاڵ فڕ و فیشاڵی وشکە بەغدا ناگیرێ بە قوونە خشکە. بە ژن بڵێی مان مەگرە بۆ زێڕێ لەوانەیە پیاو بە کێو هەڵگێڕێ نیمە پێت وایە قەرە تاژدینم بە قام پێناکەی بە گونی بارژینم زۆرم بیستووە لە دۆست و یاران کەس بە لاباران ناشتە هەواران گوێ بگرە پەندم گوێگری ئازیز وەک گۆش ئازیزە و گۆشوارەش ئازیز حەسوود لەگەڵمان بە بوغز و قینە یار سڵامەت بێ بە مانگوەڕینە خۆت پەسندی کەی هەرچی پێت چاکە خۆ نەدووراوی بەمنەوە کاکە. ژیری تۆ و گەوجی من بەرانبەرە. ژیری تۆ و گەوجی من بەرانبەرە تەنیا موویەکیان ئەمبەر ئەوبەرە نییە ئەو ئەقڵەی لە کەوشی تۆدا لە مێشکی منی چەقەسرۆدا. دوژمن سێدارەی بۆ نەچەقاندبا کورد مافی خۆی بوو گەر بە حەقان با. تا خۆشەویستم لە زیندان بەردا چم نەما ئاوم لە گیرفان وەردا لە ڕێی ڕزگاری مێشک پژاوە ئاوێکە بۆ کورد هەروا ڕژاوە ماڵ لە ساحێب ماڵ حەرام کراوە فەرموودەی کوردە و لە خۆی ڕوویداوە هی پێشینیانە ئەم نوکتە جوانە کورد لە تەنگانە تەلانی لانە لە چیای مەزن تا بزن و هەرزن هەبێ نابەزن هەروا سەربەرزن.